الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وصحابته أجمعين. برایانی ئازیز و خۆشەویستم، لە بابەتی السیرة النبویە، ژیانی پێغەمبەری مەزن صلی الله عليه وسلم، لە پرۆگرامی زاد، مەنهەجی زاد، قۆناغی یەکەم، دەرسی سێم ئەخوێنین إن شاء الله تعالى، لاپەڕەی 20، العودة إلى أمه صلى الله عليه وسلم. فەرموو مامۆستا. العودة إلى أمه صلى الله عليه وسلم. فخشيت عليه حليمة بعد هذه الوقعة حتى ردته إلى أمه، فكان عند أمه صلى الله عليه وسلم إلى أن بلغ 6 سنين. بەڵێ، طبعا ئێمە باسی لە دەرسی پێشووە باسی حادیسەی شەق الصدرمان کرد، کاتێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە بەنی سعد بوو، لە لای حەلیمەی سعدیە، لەوێ وەکو بەخێوەکرا لە تەمەنی پێش 4 ساڵیە. لەوێ جبریل عليه السلام سنگی لەت کرد. ئەو بوو برای شیرەکەی هاتەوە بۆ لای دایکی و هاواری کرد و وتی محەممەدیان کوشت. ئەوانی شون سەریان کرد، ڕەنگی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم تێک چووە. المهم شتەکەیان بینی، طبعا غەریب بوو لە لای ئەوان، چونکە لەو کاتە ئیسلام نەبووە، ئەمە پێشی ئیسلام بووە، بەڵام هەر خەڵک باوەڕی هەبووە بەخوا و بە مەلایکە و ئەو شتانە، بەڵام وەک ئێستەی خۆمان نەبووە. بەڵێ، جا ئەفەرمێ فخشيت عليه حليمة. حەلیمە زۆر ترسا، ترسا مناڵە شتێکی پێ بێ، ترسا بێت جن دەستی لێ وەشاند بێ، ترسا بێ. ئەم شتانە هەمووی باو بووە. دوای ئەم واقعە زۆر لی ترسا، گەڕانیەوەی بۆ لای دایکی، هاوردیەوەی بۆ مەککە. فكان عند أمه، ئەویش لە لای دایکی مایەوە حتا وەکو تەمەنی گەیشت بە 6 ساڵان. بەڵێ. خرجت آمنة لتزور أخوال النبي صلى الله عليه وسلم من بني عدي بن النجار. بەڵێ، ئامینە کە دایکی پێغەمبەری خۆشەویستمانە صلی الله عليه وسلم، چوو بۆ سەردانی خاڵوەکانی کە لە مەدینە بوون. ئەو کاتە مەدینە نەبوو، یەثریب بوو. بەڵێ، ینی بەڵێ، چوون چوو بۆ کوێ؟ بۆ مەدینە. طبعا پێی وتراوە یەثریب ئەو کاتە. ئەمە هێشتا پێغەمبەری خوا عمری 6 ساڵانە. ئەویشی لەگەڵ خۆیان برد، ڕسول اللهی برد لەگەڵ خۆیان بۆ لای بەنی عەدی کوڕی نەجار، ئەم تیرەن لە یەثریب. فخرجت فخرجت من مكة قاطعا قاطعة قاطعة تلك الرحلة الشاقة. لە مەکە چوو بۆ مەدینە، ئەو ڕێگا درێژەی بڕیا و ڕێگا پڕ لە ماندوویەتیە، یعنی ڕێگاکە زۆر ناڕەحەت، هەمووی سەحرایە. ومعها ولدها اليتيم محمد صلى الله عليه وسلم، فمكثت شهرا ثم قفلت. پێغەمبەری خوای لەگەڵا بوو صلی الله عليه وسلم. پێغەمبەر بێ باوک بوو. کاتە لە ماڵی خاڵەوانی مایەوە ئامینە تا چەند؟ تا یەک مانگ. ئەم جا گەڕایەوە بۆ مەککە، گەڕایەوە بۆ مەککە. بەڵێ. وفاة الأم أم بەڵێ، کاتی وەفاتی دایکی. وبينما هي راجعة إذ لحقها المرض في أوائل الطريق، ثم اشتد حتى ماتت بالأبواء بين مكة والمدينة. بەڵێ، لە کاتێکە لە ڕێگاکە ئەگەڕێنەوە، هەر لە مەدینە دەرچوو، نەخۆش کەوت، دایکی نەخۆش کەوت و نەخۆشیەکەی تەواو زیادی کرد. لە ئەبوا گەیشتنە ئەبوا کە لە بینی مەککە و مەدینەیە، نزیکە لە مەدینەوە، لەوێ دایکی وەفاتی کرد، لە بین مەککە و لە بین مەدینە، دایکی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. مع الجد العطوف. لەگەڵ طبعا ئەمە بابەتێکی ترە، لەگەڵ باپیرە بە سۆزەکەی. اینجا لەگەڵ ئەوە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، بزان چۆن بۆ وەزعی. وعاد به عبد المطلب إلى مكة. عەبدولموتەلیبی باپیری، یعنی باوکی باوکی، ئەیهێنێتەوە بۆ مەککە. وكان شديد الرقة عليه. طبعا باپیری زۆر محەممەدی خۆشەویست، زۆر زۆر، بەڵێ. أكثر من أولاده، فكان لا يدعه بل يؤثره على أولاده. یعنی ئەمەندە بە سۆز بۆ بەرامبەری، ئەمەندە بە ڕەحم و بە سۆز بۆ بەرامبەری لە مناڵەکانی خۆی زیاتر. یعنی ئەمە باپیرێتی، یعنی باوکی باوکێتی، بەڵام ئەوەندە گرنگی بە پێغەمبەر ئەدا، بە حەمزە نەیەدا، بە ئەبوو تالیب نەیەدا، بە عەباس نەیەدا، بە ئەبوو لەهەب نەیەدا. فكان لا يدعه، یعنی نەی ئەیڵا دوورکەوێتەوە لێی. سنتان بیستووە کە حەمزەی دایم لەگەڵا بێ، بەڵام بەردەوام محەممەدی لەگەڵا بووە. بل يؤثره على أولاده، بەڵکو زۆر جار ئیثاری ئەمێدا بەسەر ئەوڵادەکان، یعنی ئەمی فەزڵدا بەسەر ئەوانە. بەڵێ. وفاة الجد. باپیرەی وەفاتەکە طبعا ئەوە باس ئەو بابەتەیە. توفي جد النبي صلى الله عليه وسلم وهو ابن ثمان سنوات بمكة. باپیری پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە تەمەنی 8 ساڵی محەممەدا صلی الله عليه وسلم وەفاتەکە لە مەککە. فرأى قبل وفاته أن يعهد بكفالة حفيده إلى أبي طالب. کاتێک کە کەوتە نەخۆشی سەرەمەرگ باپیری کەفالەتی محەممەدی دا بەدەستی بە سۆزترین مامەکان کوڕەکانی بە سەسترین کوڕەکانی بەرامبەر بە پێغەمبەر صلی الله علیه و سلم ئەبو طالب بوو. عم النبي صلى الله عليه وسلم. مامەی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم کەفالەتی دا بەدەست ئەوە. طبعا ئەبو طالب کێیە؟ باوکی ئیمامی عەلیشە، هێشتان عەلی لەدایک نەبووە. بەڵێ. الذي مكث عنده فترة طويلة من الزمن يقوي جانبه جانبه. بەڵێ. يقوي. يقوي ويحميه ويرفق به. بەڵێ. طبعا ماوەیەکی زۆر لە لای هین مایەوە، لە لای مامی مایەوە. ئەمجا ئەو ماوانەی کە لا ئەمێنێتەوە زۆر هاوکاری پێغەمبەرەکە صلی الله عليه وسلم وەکو یقوی جانبه، یعنی زۆر بەهێزێکە لە هەموو بوارەکانە یارمەتی ئەدا و ئەی پارێزێ و زۆر نەرمونیان بۆ بەرامبەری. حتی ئەبو طالبیش فەزڵی پێغەمبەر ئەدا بەسەر زۆرێک لە مناڵەکانیان. بەڵێ. اللقاء ببحيرة الراهب. بەڵێ. ئێستا دێنە سەر بەحیرەی ڕاهب کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چۆن ئەگاپی. لما بلغ رسول الله صلى الله عليه وسلم اثنتي عشرة سنة ارتحل به أبو طالب تاجرا إلى الشام. طبعا کاتێ ماڵین بەحیرەی ڕاهب، بەحیرە ناوی کابرایە. ڕاهب یعنی کەسێکە کە لەسەر دیانەتی مەسیحیە نەسرانی، لێ ئەبڕێت بۆ پەرستن لە ئەشکەوتێکە. ڕەهبانیەتەن ابتدعوها، خوای تعالی لە قورئانا فەرمێ ئەوان بۆ عیبادەت لێ ئەبڕان، جاری وا بوو چەندین ساڵ لە ئەشکەوتێکە ئەمانەوە تا وەفاتیان نەکرد. جا بە حیرایەکێک بۆ لەوانە ئەو ڕاهیبانە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم وەسیەتی کردووە بە جێش و سوپای مسلمانان کە گەشتن بەو شوێنانە کە ئەو ڕاهیبانەی تایە بیپارێزن و دەستکاری نەکەن، چونکە ئەوان بۆ خواپەرستی یەکلابوونەتەوە، ئیتر خۆیان و خۆیان بەر لە ئیسلام ئەوانە پیاوی ئاین بوونە و ئیتر هەر ئەوانە بوونە بەر لە ئیسلام، چونکە هەر ئەوە بووە ئەوەی کە لای ئەوان بۆ ئەوە حەقەکە بووە، لەوە زیاتر نەبووە. دوای ئیسلامیش ئەگەر ئیمان بێنن بە دینی ئیسلام و حەقیقەتەکان پێ بگا خێر علا خێر، پێشیان نەگا لەسەر دینی خۆیان ئەمرن و ئیتر خۆیان و خۆیان. ئەگەر دینی ئیسلام بیسن و یعنی بزانن حەقەکە بزانن و شوێنی نەکەون، طبعاً ئەوە تر قبول ناکرێ لێیان. بەڵێ ئەڵێ کاتێ پێغەمبەری خوا صلی الله علیه و سلم تەمەنی گەیشتە 12 ساڵ، ڕۆیشت بۆ کوێ؟ لەگەڵ باپیر، لەگەڵ مامیا، لەگەڵ مامیا ئەبو طالب بۆ تجارەت و بازرنگانی ویستی بڕوا بۆ شام، کەوتنە ڕێ بۆ شام. طبعا مدینە لە شامەوە نزیکترە تا مەکە، مەکە دوورترە، مەکە نزیکە لە یەمەنەوە، مدینە نزیکە لە شامەوە، بەڵێ لە عێراق و شامەوە. حتى وصل إلى بصرة وكان في هذا البلد راهب عرف ببحيري فلما نزل الركب خرج إليهم وكان لا يخرج إليهم قبل ذلك فجعل يتخللهم حتى جاء فأخذ بيد رسول الله صلى الله عليه وسلم وقال. بەڵێ طبعا ئەمان ڕۆیشتن تا گەیشتنە بوسرا. بوسرا شوێنێکە لە بینی شام و لە بینی مەدینە. لەم شوێنە لەم وڵاتە بوسرا ڕاهیبێک هەبوو، خواپەرستێک هەبوو، ناوی بەحیرا بوو. بەحیرا ئەو شوێنەی کە معبەدی ڕاهیبەکەی تیا بووە، شوێنی پشووی قافڵەکانە کە لێوە ئەهاتنەوە ڕۆیشتن. قافڵەی ئەمانیش لەوێ پشووە داتەوە، قافڵەی قورەیش کە ئەڕوا لەوێ پشووەدا. کە پشوویاندا کێ دابەزی بۆ لایەن؟ بەحیرا. بە شەرتێ بەحیرا دانەبەزیوە تا ئێستا بۆ لای کەس، بە ڕیشەکەیەوە و بە گۆچانەکەیەوە هات بۆ لای ئەم قافڵەیە. فجعل يتخللهم، ما بين أنا أهات والروي تا گەیشتە رسول الله صلى الله عليه وسلم وتی هذا سيد العالمين، هذا رسول رب العالمين، هذا يبعثه الله رحمة للعالمين. فەرمووی ئەمە سەیدی عالەمینە، ئەمە گەورەی جیهانیانە. وتی ئەمە ڕەسوولی ڕەب العالەمینە، یعنی پەیامبەری پەروەردگاری جیهانیانە. ئەمە خوای تەعالا ئەینێرێ بەزەی و ڕەحمەتێک بێ بۆ هەموو جیهان. ئەمە بەحیرە، ئەمە هێشتا پێغەمبەری خوا صلی الله علیه و تەمەنی 12 ساڵە. فقال له أبو طالب وأشياخ قريش وما علمك بذلك. طبعا أبو طالب و هەروەها گەورەکانی قورەیشیش وتیان تۆ چوزانی؟ یعنی طبعا لەو کاتە زۆرێک لە گەورەکانی قورەیش پێشی ئەمە طبعا لە بین ئەم حادیسە و لە بینی بوون بە پێغەمبەری خوای صلی الله علیه و سلم 28 ساڵە. زۆرێک لەوانە کە لەگەڵ ئەبو تالیبا بوون هەر مردن. لەوانەیە ئەگەر بمایەن ئەم حادیسەیانە بینی بۆ ئەمانە لەوانەیە زۆربیان ئیمانیان بهێنایە. معلومە لە بینی ئەوە و لە بینی پێغەمبەرایەتی پێغەمبەرا 28 ساڵ بووە. ئەو ئەمەی وتووە ئەمان شتیانە تۆ چوزانی علمی تۆ بەمە. فقال إنكم حين أشرفتم من العقبة لم يبق حجر ولا شجر إلا خر ساجدا ولا يسجدان ولا يسجدان إلا لنبي. وتی ئێوە کە هاتن لە عەقەبەوە هاتن هیچ دار و بەردێک نەما، طبعا من لە شوێنێکی بەرزا بۆ دیار بووە، هیچ دار و بەردێک نەما ئیلا هەمووی سوجدەی برد. یعنی بۆ ئەم قافڵێ، بۆ ئەم کەسە. و ئەمانەش سوجدە نابن ئیلا بۆ کێ نەبێ؟ ئیلا بۆ پێغەمبەر نەبێ. و من ئەیناسم بە ختمەکەی ناوشانی. طبعا ئەو ختمی ناوشانەی لەوە چیسەوە بێژن چۆن بینیەی. طبعا زۆربەی خەڵکی ئەو کاتە هەر ئیزارێکیان بۆ بانشانیان ڕوود بووە. ویسش حەدیثێکیشمانەوە تەئکید لەواکە هەر لەیرەوە تا ئێرە و بانشانیان ڕوود بووە، بە تایبەتی گەنج و مناڵەکان. ئیتر بەوەیە ناسیەتیەوەی مۆرەکەی بینیوە بە ناوشانیەوە. وإني أعرفه بخاتم النبوة أسفل من غضروف كتفه مثل التفاحة. بەسەر شانیەوە بووە وەکو ئەوەنەی سێوێک بووە. بەڵێ. وإنا نجده في كتبنا. و ئێمە بینیمانە لە کتێبەکانی خۆمانە، کتێبە ئاسمانیەکان کە دەستکاریش کراوە، بەس ئەوەی تیاماوە. ثم أكرمهم بالضيافة. اینجا زۆر زۆر ڕێزی لێگرتن. وطلب من أبي طالب أن يرده. و داوای کرد لە ئەبو طالب بیگەڕێتەوە نەیبا بۆ شام. ولا يقدم به إلى الشام. نەیوا بۆ شام، چونکە شام یەهود و نەسرانیەکان ئەوانەی کە لا انحرافیان کردبوو لە دینی عیسا زۆر بوون لەوێ و ئەگەر ئەم بیان ناسایەتەوە ئەیشیان ناسیەوە بە علاماتەکانیەوە. ئێ؟ خوفا عليه من الروم واليهود فبعثه عمه مع بعض غلمانه إلى مكة. ترسا يعني بيكوژن. بۆیە وتێتی بیگەڕنەوە، ئەبوو تالیبیش ئەیگەڕێتەوە لەگەڵ هەندێک گەنجە ئەو نابە بۆ شام ئەیگەڕێتەوە بۆ مەکە. بەڵێ. حلف الفضول. حلف الفضول. وقع حلف الفضول في ذي القعدة في شهر حرام تداعت إليه قبائل من قريش بنو هاشم وبنو المطلب وأسد بن عبد العزى وزهرة بن كلاب وتيم بن مرة فاجتمعوا في دار عبد الله بن جدعان التيمي لسنه وشرفه. بەڵێ. طبعا ئەمە ئیسا بابەتەکەمان هاتە سەرەوەی کە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لە گەنجێتیە بەشداری کردووە لە هاوپەیمانیەکی زۆر گرنگە، هاوپەیمانیەکی زۆر گرنگ کە پێ وتراوە هاوپەیمانی فضول، چاکەکاری. یعنی ئێستا وەکو چۆن بڵێ ئەمر بە چاکە. ئەم هاوپەیمانیە چۆن بووە؟ حلفی فضول لە مانگی ذی القاعدەی، شهری حرام بووە. طبعا ذی القاعدەی یەکێکە لە شهوری حرامی، عەرەبی، کە حەجی تیا کراوە. تداعت إليه قبائل قريش، هەندێ لە قەبیلەکانی قرەیش، بانگەوازیان بۆی کرد، یعنی بۆ ئەم هینە داوایان لە خەڵک کرد کە ئەم حلفە بوەسرێ. هۆکاری ئەم حلفە ئەوە بوو کە، خەڵک ئەهات بۆ حەج بەر لە ئیسلامیش لەسەر دینی ئیبراهیم و ئەمانە، دینی ئیبراهیم و ئیسماعیل عەلەیهیم السلام، خەڵک هاتووە بۆ حەج. کە خەڵک هاتووە بۆ حەج هاتنە مەکە، لە مەکە بڕێ سەرسەری هەبوو، بڕێ نەگبەت هەبوو، زوڵمیان لە خەڵکە کرد، تعدایانە کرد، مەسەلەن پارەیان لە خەڵکە کرد، ئەیان خەڵەتان، ئیتر خەڵک ژێرچەپۆکەی ئەمان بووە. ئیتر ئەم حاڵەتیان بینیوە، لە ڕاستیە زۆریان پێ ناخۆش بووە. ئەم حاڵەتیان بینیوە زۆریان پێ ناخۆش بووە. بۆیە چیان کردووە؟ بڕیاریان داوە کە پیاوچاکەکانی مەکە. بڕیاریان داوە ئەمە قبوڵ نەکەن. ئەم حلفیان بەستووە، حلفەکە لە بینی کێ و کیا بوو؟ ئەم تیرانە تیا بەشداری کردووە، تیرەی بەنو هاشم، تیرەی بەنو مطەلیب، تیرەی ئەسەدی بنی عەبدولعوزا، تیرەی زوهرەی کوڕی کیلاب، تیرەی تەیمی بنی مڕە. ئەمانە لە ماڵی عەبدوڵای کوڕی جودعانی تەیمی لە عەشرەتی تەیمی بنی مڕە کۆبوونەوە، چونکە عەبدوڵای کوڕی جودعان بەتەمەن بوو و پیاوێکی زۆر زۆر بەڕێزیش بووە لەو کاتە لە ناویانە، بۆیە لەوێ تقاعدوا وتعاهدوا على على لا يجدوا بمكة مظلوما من أهلها وغيرهم من سائر الناس إلا قاموا معه. بڕیاریان دا، عەقدیان کرد، پەیمانیان بە یەکتری دا کەوا هەر کەسێ ببینن لە مەککە مەزڵومە و لەلایەن ئەهلی مەکەوە زوڵمی لێ ئەکرێ، ئەمان ڕازی نەبن، ئەمان ڕازی نەبن و یارمەتی بدەن، سەرخەری مەزڵومان بن. زۆر زۆر مهمە ئەم پەیمانە. ئەم پەیمانە لە کاتی خۆیان مهمترین پەیماننامە بووە، بۆیە لە تاریخە ماوەتەوە. بەڵێ. وكانوا على من ظلمه حتى ترد ترد عليه مظلمته. وتیانە سەرخەری مەزڵومین دژ بە زاڵم حتا حەقەکەی بۆ لێسێنینەوە. وشهد هذا الحلف رسول الله صلى الله عليه وسلم. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەشداری ئەم حلفەی کردووە. لە فائدە ئیثرائیەکەیە. روي البيهقي وصححه الألباني عن روى البيهقي. طبعا ئەمە سوود، ئەمە سوودێکی دەوڵەمەندکەرە بۆ بابەتەکە. ئەڵێ ئیمامی بەیهەقی و ئەلبانیش بە صحیحی گێڕا، یعنی بە صحیحی زانیەوە گێڕایانەتەوە. أن رسول الله صلى الله عليه وسلم قال لقد شهدت في دار عبد الله بن عبد الله بن جدعان حلفا ما أحب أن لي به من حمر النعم ولو ادعى به ولو ولو أدعى به في الإسلام لأجبته. بەڵێ ئەفەرمێ ئیمامی بەیهەقی گێڕایەتەوەی لە تەڵحەی کوڕی عەبدوڵڵای کوڕی عەوفەوە خوای لێ ڕازی بێ، کە طبعا ئەلبانیش ئەفەرمێ ئەمە صحیحە. ئەفەرمێ پێغەمبەری خوا فەرمووی صلی الله عليه وسلم فەرمووی لە ماڵی عەبدوڵڵای کوڕی جودعانە حلفێک و هاوپەیمانیەک بەسرا، حلفێک و هاوپەیمانیەک بەسرا، یعنی لە باتی بەشداربوونم لە ناو ئەو حلفە ئەگەر حمر النعم، حمر النعم یعنی باشترین وڵاخ و حیوانی ئەو سەردەمە بووە کە یعنی بدرێ بە کەسێک مەسەتر زۆر دەوڵەمەند ئەبوو پێی، یعنی ئەگەر حمر النعمیان پێم بدایە نەم ئەگۆڕیەوە بە بەشداریکردنم لەناو ئەو حلفە، نەم ئەگۆڕیەوە، یعنی ئەوەندە گرنگ بووە لەلام بەشداریکردن تایە و ئەوەندە مە مهمم زانیە. و ئەگەر لە ئیسلامیشە بانگ بکرێم بۆ ئەو حلفوا و پەیمانیە ئەڕۆم، پێم خۆشە ئەو هاوپەیمانیە بەردەوام بێ. بەڵێ. حفظ الله تعالى له صلى الله عليه وسلم من الصغر وحتى البعثة. من الصغر. بەڵێ ئەڵێ پاراستنی خوای پەروەردگار بۆ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەر لە مناڵیەوە حتا وەکو ئەو کاتێک ئەبێتە پێغەمبەر، خوای تعالی پاراستوێتی لە شرک، پاراستوێتی لە گوناحی گەورە، یعنی خوای تعالی پاراستوێتی لە سمعەت خراپی، لە ئەخلاقی خراپ، هەموو ئەخلاقێکی جوانی هەبووە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. دوور بە لە شرک، سبحان الله زۆر مهمە. ئەو کاتە خەڵک زۆربەی شرکی کردووە، پێغەمبەری خوا دوور بووە، دوور بووە لە گوناحی گەورە. گەنجێتی، جا لە گەنجێتی لە ناو جاهلیەتا یعنی گوناحکردن زۆر ئاسایی بووە، بەڵام پێغەمبەری خوا نەی کردووە. عەرەق خواردن ئەمانە پێغەمبەری خوا دوور بووە لێی. بەڵێ. نشأ النبي صلى الله عليه وسلم على مكارم الأخلاق ومحاسنها. پێغەمبەری خوا پێگەیشت لەسەر جوانترین ئەخلاقەکان، بەڕێزترین ئەخلاق و ئاکارەکان، یعنی هەروە خوای تعالی پێی گەیاند. حفظه الله تعالى من كل ما يخالف كريم الخلق. خوای تعالی پاراستی لە هەموو شتێک کە پێچەوانەی ڕەوشتی بەرز و بەڕێزە. فكان لا يشرب الخمر. عرقی ناخواردەوە. ولا يأكل مما ذبح على النصب. هەرچی بۆ بت و غەیری خوا سەر ببڕایە پێغەمبەر لێی نەئەخوارد حیوان. ولا يحضر للأوثان عيدا. ئەو بت، ئەو جەژنانەی، ئەو جەژنانەی کە ئەگێڕا بۆ بتەکان جەژنیان بۆیان ئەگێڕا پێغەمبەری خوا ئامادەی نەئەبوو. بل كان من أول ولا احتفالا. و بۆ ئاهەنگ جەژن و ئاهەنگیان بۆیان ئەگێڕا پێغەمبەری خوا تایە لەو جەژن و ئاهەنگانە بەشداری نەئەکرد. بل كان من أول نشأته نافرا من هذه المعبودات الباطلة. پێغەمبەری خوا هەر لە سەرەتای پێگەیشتنەوە لەم. پەرستنە پوچەڵانە نفوری کردووە دووری گرتووە تێکەڵی نەکردووە. حتى لم يكن شيئا أبغض إليه منها. حتى لم يكن شيء أبغض إليه منها. یعنی ئەمەندە قینی لێی بووە هیچ شتێک لەوە لە دڵیا وەکو چۆن مەبغوزتر نەبووە زۆر زۆر حەزی لێ نەکردووە و زۆر نفوری لێ کردووە. وحتى كان لا يصبر على سماع الحلف حلفی حلف بالآلات باللاتی باللات والعزى. حتا پێغەمبەری خوا سەبری نەگرتووە ئەگەر یەکێکی ببیستایە ها ئەگەر یەکێکی ببیستایە سوێن بە لات و عوزا خوا یعنی بە غەیری خوا یعنی زۆر تووڕا بوو پێغەمبەری خوا پێی ناخۆش ئەبوو سەبری ناگرت لەسەر ئەوە بەڵێ. عن جابر بن عبد الله رضي الله عنهما قال لما بنيت الكعبة ذهب النبي صلى الله عليه وسلم والعباس ينقلان الحجارة. جابری کوڕی عەبدوڵڵا لە حەدیثی صحیحە طبعا کە لە متفق علیه لە بخاری مسلمە هاتووە ئەڵێ جابری کوڕی عەبدوڵڵا خوای تعالی لە خۆی و لە باوکیشی ڕازی بێ کە هەردیان صحابەی پێغەمبەر بوون ئەفەرمێ کاتێک کەعبە بینا کرا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم و عەباس چوون لەگەڵ ئەو خەڵکە دووبارە بیناکردنەوەی کەعبە طبعا کەعبە لە زمانی پێغەمبەر ئیبراهیم و پێغەمبەر ئیسماعیلە دووبارە بیناکراوەتەوە یعنی ئەساسەکەی دامەزرێنراوە و پاشان لە کاتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئاو لێدا و یعنی لایەکی ڕۆخێنێ دووبارە خەڵکی مەکە بینای ئەکەنەوە پێغەمبەری خوا و عەباسی مامی بەشداری تیا ئەکەن لەو حەملەی بیناکردنە بەشداری تیا ئەکەن بەرد نەقڵەکەن یعنی بەردەهێنن بۆ بیناکردنەکە بەڵێ. فقال العباس للنبي صلى الله عليه وسلم اجعل ازارك على رقبتك يقيك من الحجارة. طبعا وەکو باسمان کرد ئەوان لە ئەژنۆوە تا ناوک ئیزاریان هەبووە و مناڵ بە تایبەتی گەنج تاسە پێگەیشتوەکان زۆربەی جار سێنگ و شانۆمانیان ڕووت بووە کاتێ بەردیان هەڵگردووە پێغەمەری خوایش هەڵیگرتووە دیارە شانی ڕووت بووە بەردەکە ئازاری شانی پێغەمەری خوای داوە عەباس نەسیحەتێکا پێی ئەڵێ ئەی بۆ هینەکە ناکەیتەوە ئیزارەکە ناکەیتەوە خۆ ئەوان هەروە حەجیان کردووە پیاو ڕوت و قوت بووە لە کات حەجکردنە بە تایبەت ئێمەش کەعبە بیناکەین هەر خۆ دەمە خێرە عیبادەتە بۆ عیبادەت ئەوان خۆیانیان ڕوت کردوێتەوە ئیزارەکەت بکەرەوە بخەرە سەر شانت و بەردەکە بخەرە سەر ئەوە هەر بە ڕووتی یعنی ئەهاتن هەموو خەڵک وا بوو بەڵێ. فخر إلى الأرض وطمحت عیناه إلى السماء ثم أفاق. پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم هەر خۆی کردەوە یەکسەر بێهۆش کەوت چاوی ئەبڵەق بوو بەرەو ئاسمان پاش ماوەیەک هاتەوەشی خۆی. فقال ازاری ازاری. هەر هاتەوەشی خۆی یەکسەر هاواری کرد وتی ئیزارەکەم یعنی پشتە ماڵەکەم پشتە ماڵەکەم. فشد عليه اذا فشد یەکسەر بۆیان پێچا یعنی لەبان شانی هات خستێ سەر شانی بێهۆش کەوت جاوتی بێن نەخوا بۆیان پێچایەوە جارێکی تر. أخرجه البخاري ومسلم وفي رواية لە ڕیوایەتێکی بخاری و مسلمە هەمان شێوە. فسقط مغشيا عليه بێهۆش کەوت. فما رؤية فما رؤي بعد ذلك عريانا ئەحا لە پاش ئەو ڕۆژە ئیتر پێغەمبەریان قەت بە ڕووتی نەبینرو خەڵکی مەکە هەمووی خۆی ڕووتە کردەوە باس جاهلیەتی بەر لە ئیسلامەکە خەڵک هەمووی خۆی ڕووتە کردەوە بەڵام پێغەمبەری خوا صلی الله علیه وسلم قەت خۆی ڕووت نەکردوێتەوە نەبینراوە بە ڕووتی جارێکی تر بەڵێ وصلى اللهم وبارك على حبيبنا محمد وعلى آله وصحابته أجمعين.